من ئەمڕۆ لەناو گوزەری سەوزە فرۆشەکانم کە ئەبینن لە پشتمەوە چەندین سەوزەی جۆراوجۆر و و دواجاریش ئەچینە چەند شوێنێکی تر کە چەندین سەوزەی جۆراوجۆری لێیە بێگومان هەمیشە وتراوە پزیشکان ئاماژە بەوە بکەن بۆ ئەوەی تەندروستێکی باشت هەبێ ئەبێ گرنگی بە تەواوی سەوزە جۆراوجۆرەکان بەی لە ژەمەکانی ڕۆژانەتا بۆیە گرنگی و خواستی هاوڵاتیان لەسەر خواردنی سەوزە جۆراوجۆرەکان هەمیشە و بەردەوام ڕوو لە زیادبوونە و با بڵێین گرنگییەکی تەواو ئەیەن بە بەو سەوزە جۆراوجۆرانەی کە با بڵێین بەهایەکی خۆراکی بەرزیان هەیە. من بۆ ئەوەی زانیاری زیاتر وەرگرم پێش ئەوەی کە بە ئاماژەی پێ بکەم کە چەند میوانێک ئەمڕۆ لەگەڵمانان پسپۆڕێکی خۆراکم لەگەڵە هاوڵاتییەک و خاوەنکارێکیش ئاماژە بۆ بکەن با بزانین تا چەند گرنگی بە سەوزە جۆراوجۆرەکان ئەیەن. سەرەتا ئەچمە لای ئەم هاوڵاتییە. سڵاو لێبێت و بەیانیت باش. بەخێر بێی سەر چاوم زۆر سوپاس. زۆر زۆر سوپاس بۆ بەڕێزت. بەخێر بێی سەر سوپاس بە چاوم بەخێر بێی. سوپاس بۆ تۆ. بۆچی ئەمڕۆ هاتویتەتە ناو بازاڕ؟ ئێ. بۆچی هاتویتەتە ناو بازاڕ؟ بۆ سەوزە بۆ سەوزە کڕین. تا چەندە حەز بە خواردنی سەوزە جۆراوجۆرەکان ئەکەی کە ئێستا لە پشتمانەوە چەندین سەوزەی جۆراوجۆر دانراوە؟ وەڵاهی ئەمن زۆر گرنگی بە سەوزە ئەدەم زۆر زۆر چونکە سەوزە سەرەکیە. زۆر باشترە زۆر زۆر تەندروست بە زەرام ئەگەر سەوزەی بخوا زۆر تەندروست ئەبی سەوزە لە هەموو شتەکی باشترە بە من وەیە لە حەب و دەرمان و شتەوە زۆر باشترە ئەگەر گرنگی بە سەوزەی دەی قەت توشی نەخۆشی هەندە توشی نەخۆشی نابی. ئێستا لە مانگی ڕەمەزانان تا چەندە لە ژەمی ئێوارانە بۆ بەربانگ و زۆر خەڵکیش وانەیە هاوڵاتیە لە کاتی پارشێویشا لەگەڵ با بڵێین خواردنی ترا سەوزە ئەخوات تۆ تا چەندە لەگەڵ خواردنەکانا گرنگی پێی لەم مانگی ڕەمەزانەیا؟ من لە کاتی ڕەمەزان زیاتر گرنگی پێ ئەدەم پاشیوانیش گرنگی پێ ئەدەم بە سەوزەی سەوزە و میوە زۆر زۆر گرنگی پێ ئەدەم چونکە سەوزە و میوە زۆر باشە بۆ ئارێ وەڵا. زۆر زۆر سوپاس بۆ تۆ فەرموو خەریکی کڕینی سەوزەکان بە. بەڵێ خۆشەویستان وەکو ئەم هاوڵاتیە ئاماژەی بۆ کرد کە زۆر زۆر گرنگی تایبەت ئەیەن بە سەوزە جۆراو جۆرەکان کە ئیستا ئەبینم لێرە چەندین سەوزەی جۆراو جۆر با بڵێن کەرەوز و مەعدەنوس و تور و کۆمەڵێک سەوزەی جۆراو جۆر تەڕەتیزا کە هەموویان تام و چێژێکی زۆر خۆشیان هەیە بۆ سەر سفرە و خوانەکانمان لە ژەمی ئێوارانە زۆر تایبەتمەندە ئینجا بۆ ئەوەی من زانیاری زیاتر بە ئێوەی ئەزیز ببەخشم ئێستا ئەچمە لای میوانەکەم کە ئەمڕۆ عەزێتی کێشاوە لەگەڵمانە ئامادەیە بەڕێزیان خاتوو تاژان محەمەد ئەمین بەڕێزیان وەکو ماستەریان هەیە لە زانستی خۆراکە و لە هەمان کاتیشدا خوێندکاری دکتۆران لە زانستی خۆراکە. خاتوو تاژان گیان سڵاو لێبێت و بەیانیت باش بێت. بەیانی ئێوە و بینەرانیش باش سڵاو لە تۆش. زۆر زۆر سوپاس بۆ بەڕێزت ئەمڕۆ ئەرکت کێشا کە ئەمڕۆ هاتی بۆ ئێرە و لەم ڕاستەوخۆیە بەشدار بووی. نا سوپاس بۆ ئێوە ئەرک نییە سەرچاو. دەستەکانت خۆش زۆر زۆر سوپاس بۆ تۆ. خاتوو تاژان با سەرەتا لەوە دەست پێ بکەین گرنگی و تایبەتمەندی خواردنی سەوزەکان لە ژەمەکانی ڕۆژانەیە بەتایبەتیش ئیستا ئێمە لە مانگی ڕەمەزاناین بۆ کاتی بەربانگ یاخود لە پارشێوانیشا هاوڵاتیان زۆر گرنگی پێ ئەیەن سوود و بەها خۆراکیەکەی خۆی لە چیا بینێتەوە سەوزە؟ پێشەکی ئەگەر ئێمە بێین پێناسەیەکی سەوزەکان بکەین بە گشتی وەکو هەر گروپێکی خۆراکی ئێمە لە ناو زانستی خۆراکا ئەو خۆراکانەی ڕۆژانە ئەیخۆین کراوە بە چەند گروپێکە وەکو بۆ نمونە چۆن گروپی گۆشت و پرۆتیناتمان هەیە گروپی شیر و بەرهەمە شیرەمەنییەکانمان هەیە، گروپی دانەوێڵەکانمان هەیە و ئەو بەرهەمانەی کە لە دانەوێڵە دروست دەکرێن. هەروەها سەوزە و میوەکان یەکێکن لەو گروپە خۆراکیانە کە نابێت ڕۆژانە دەستبەرداری بین، چونکە سەوزەکان بە شێوەیەکی گشتی سەرچاوەیەکی گرنگی ڤیتامینەکانن. بە تایبەتی ئەو ڤیتامینانەی کە تواونەتەوە لە ئاوا تواونەتەوە چونکە ڤیتامینەکان دوو جۆرن هەنێکیان لە چەوریا ئەتوێتەوە هەنێکیان لە ئاوا ئەتوێتەوە ئەمان بە شێوەیەکی گشتی ئەو ڤیتامینانەیان زۆر تیایە کە لە ئاوا تواون و هەروەها سەوزەکان چەند بڕێکی باش لە کانزاکانی تیایە کە ئێمە ڕۆژانەی پێویستی ڕۆژانەمان ئەبێ لەوانە وەرگرین چونکە ئێمە ئەبێ ئەوە لە بیر نەکەین کە ئێمە خواردنێک ئەخۆین هەدەفی ئەو خواردنە بزانین بۆ چییە مەسەلەن تۆ گۆشتێک ئەخۆی بۆی سەرچاوەیەکی پڕۆتینی بێ مەسەلەن تۆ دانەوێڵەیەک ئەخۆی سەرچاوەیەکی کاربۆهیدراتە هەرچەنە چەنەها کانزا و ڤیتامینی تیایە بەڵام سەوزەکان دەوڵەمەندن زیاتر بە کانزا و ڤیتامینەکان، لەبەر ئەوە ڕێژەی کاربۆهایدرەیت و پڕۆتینیان کەمترە، هەرچەندە کاربۆهایدرەیتیان تیایە بەڵام چەوری و پڕۆتینەکەیان زیاتر کەمترە، تەنها چەند بڕێک. خاتوو تاژان گیان پێم خۆشە لەگەڵم بی لەبەرئەوەی کۆمەڵێک زانیاری سوودبەخش بە ئێمە و بە بینەرانی ڕۆژێکی نوێ ببەخشی کە ئێستا بینەری پڕۆگرامەکەمانن. ئێستا لە پشتی منەوە کەوەرمان هەیە، تەڕەتیزەمان هەیە، ئێمە چۆن بتوانین بۆ ژەمی ئێواران لە کاتی بەربانگا کاتێک خواردنێکی قورس ئەخۆین چ جۆرە سەوزەیەکی لەگەڵا بخۆین، لێرەش ئەگەر عەزێت بکێشی لێرەش تەڕەتیزەمان هەیە، نەعنامان هەیە، کۆمەڵێک شتمان هەیە چی بخورێت بۆ ژەمی ئێواران لە کاتی بەربانگا کاتێک ڕۆژوەوان ڕۆژوەکەی شکاند خواردنێکی قورسی خوارد چی بخوا لەگەڵیا باشە؟ بە شێوەیەکی گشتی ئێمە ئەتوانین بڵێین لە ڕۆژێکا کەسێکی پێگەیشتوو ئەتوانێ بڕی سێ بۆ پێنج جۆر لە حسەی لە سەوزەکان بخوا. بەڵێ کێشە نییە تۆ چ جۆرە سەوزەیەک ئەخۆی بەڵام باشیەکە لەوایە کە تۆ چەند جۆر ئەخۆیت سەوزەکان جۆراوجۆرن ئەتوانی تۆ بەلایەنی کەمەوە سێ بۆ پێنج جۆر لە سەوزەکانێ لەسەر ژەمی ئێوارانێ هەبێ چونکە سەرچاوەیەکی گرنگە بۆ ڕیشاڵ تۆ لە کە لەناو خۆراکا هەیە تۆ لە بە درێژایی ڕۆژ چەند بڕێکی زۆر لە کانزا و لە ڤیتامیناتەکان لە لەشتا لە دەست دیراوە هەروەها سەوزەکان ئەتوانین بڵێین ئەگەر ئەو قاپەی کە ئێواران تۆ ئەیخۆی بیکەی بە دوو بەشەوە بەشێکی با بەتایبەتی ئێوارانی ڕەمەزان بەشێکی با برنج و گۆشت بێ بەشەکەی تری با بتوانین لە سەوزە هەمە چەشنەکان تێکەڵی کەین چونکە لە ئێمە ژەمی سەرەکیمان لە ژەمی ئێوارانایە بە ڕەمەزان و پارشێویش بە هەمان شێوە ئەتوانین دوو بۆ سێ جۆرەکەی تری تێکەڵ کەین ئەگەر سیانمان لە ئیفتارا کرد ئەتوانین لە پارشێوا دوو جۆرەکەی تری یان سێ جۆری تری بخۆین و ئیزافەی کەین بۆ خواردنەکە. خاتوو تاژان پێم بڵێ ئەگەر بێیتە ئەم دیو عەزێت بکێشی پێم بڵێ ئیسا چەند جۆرێکی سەوزەمان هەیە شویت ئیسا کە لێرەیە شویت ئەو بەها خۆراکی کەیەتی یاخود ئەو ڤیتامینەی کە لە ناو شویتا هەیە چ جۆرە ڤیتامینێکی تیایە کە ئێمە سوودی لێ وەرگرین خۆم پێت بە خۆشە شێوەیەکی لەسەر گشتی شویت هەریەکیان. ئەچێتە سەوزە گەڵا سەوزەکانەوە ئەمیش سەوزە گەڵا سەوزەکان بڕێکی باش لە ڤیتامینی کالسیۆم و ببورە کانزای کالسیۆم و پۆتاسیۆم و مەگنسیۆمیان تیایە، بڕێکی باش لە ڤیتامین سی و ئی و ئەی یان تیایە، هەروەها دەوڵەمەندن بە فۆلیک ترشی فۆلیک، لە هەمان کاتدا ئاسنیان بەرزە. سەوزە گەڵا سەوزەکان بەم شێوەیە ئەبێتە هۆی دووربوونت لە چەند نەخۆشییەک و سوودگەیاندن و بەرزکردنەوەی بەرگری لەش کاتێ بەکاریان ئەهێنیت. پێم خۆشە خۆت یەک بە یەکی ئەو سەوزانە بەڵام زۆر بە کورتی سوود و بەها خۆراکیەکەیمان پێ بڵێ ئەوەی کە ئێستا ئەتەوێ قسەی لەسەر بکەی. بەڵێ بە شێوەیەکی گشتی ئەگەر ئێمە بێت و ئەم سەوزانە باس کەین. ئەگەر مامە گیان هاوکاریمان بکەی ئەوانەی پشتەوەمان بەیتێ. فەرقی نیە ئەمە بڕێکی باش لە دژە ئۆکسانەکانی تیایە ئەتوانم پێی بڵێم بەهایەکی خۆراکی باشی هەیە ئەمەشمان لەبیر نەچێ ئەم سەوزانە کە ئەیخۆین ئێمە بە فرێشی بیخۆین هەنێ کات تۆ سەوزەکان مەسەلەن وەکو سوپێک بەکاریەهێنی یاخود سوری ئەکەیتەوە یاخود ئەیکوڵێنی ئەبێ ئەوەمان لەیاد نەچێ کە بڕێکی باش لەو ڤیتامینانەی تیایە کە تۆ بە گەرما لەدەست ئەیرێن وا باشترێکە کە تۆ بە فرێشی بیانخۆیت بۆ نموونە مەسەلەن ئەگەر سەوزەیەکی تر وەرگرم وەکو نەعنا، نەعناش هەر یەکێکە لەو سەوزە گەڵا سەوزانەی کە ماددەی ماددەی دژە ئۆکسانی تیایە، ئەمە سەوزەکان بە گشتی ئەتوانین بڵێین بە پێی ڕەنگەکان گرنگیان هەیە، سەوزەمان هەیە مەسەلەن ڕەنگەکانیان سەوزە ئەمانەش جۆرێک لە دژە ئۆکسانیان تیایە. کە ئەبێتە هۆی بەرگرتنەوەی بەرگری لەش، ئەم دژە ئۆکسانانە وا ئەکەن کە ئەو free radical انەی کە لە لەشا دروست ئەبێ ئەبێتە هۆی دروستبوونی چەند خانەیەکی جیاواز یا کە چەند خانەیەکی شێواو لە لەشا و ئەبێتە هۆی چەند نەخۆشیەک، ئەتوانم بڵێم بە خواردنی ئەم سەوزانە چارەسەری ئەو کێشەیە ئەکرێ. دەستەکانت خۆش بێت کەواتە هەمووی سوود و تایبەتمەندی خۆی هەیە تورمان هەیە تەڕەتیزەمان هەیە جەرجیرمان باس کرد لێرەش مەعدەنووسمان هەیە مەعدەنووسیش سوودێکی بای خۆراکی بەرز. بەڵێ یەکێکە لەو سەوزە گرنگانەی کە دەوڵەمەندە بە ڤیتامین سی دەوڵەمەندە بە ڤیتامین سی بە فۆلیک ئەسیدیان تیایە بە شێوەیەکی گشتی ئێمە ئەگەر باسی کەین و هەروەها دژە ئۆکسانیش دژە ئۆکسانیشی تیایە. بەڕاستیەکەی ئەگەر تۆ بێت و لە ڕۆژێکا ئەگەر ئەمە بەکار بێنی وەکو جۆرێک لە سەوزەکان ئێمە ئەڵێین سیان بۆ پێنج دانە ئەگەر ئەمە یەکێک بێ لە جۆرەکان دڵنیا بە لەوەی کە بڕێکی باش لە کانزا و لە ڤیتامینێکی ئەوەنە باش وەرگرتووە کە کە بڵێین جێگرەوەی خواردنێکی تر بێ یا جێگرەوەی ئەو ڕۆژە درێژە بێ کە بە درێژایی مانگی ڕەمەزان تۆ بڵێین لە کانزا و لە ڤیتامینەکان لە دەستت داوە لە ڕۆژەکا و بەڕۆژوو بوویت تیایە بەڵام ئەوەمان بیر نەچێ ئەمە بڕێکی باش لەو ڤیتامینانەی تیایە کە بە گەرمی تێک ئەچن کاتێک کە تۆ ئامادەیەکەی ئەیکوڵێنی لە چێشتێکا لێی ئەنێی وا باشترە کە ڕاستە بۆ تام ئەڵێن بەعزە کابانی ماڵێک ئەڵێ ئەبێ بکوڵێ لەگەڵیا ئەگینا تامی نیە بەڵام لەگەڵ ئەوەشا لە ئاخیرا کە لێ بوویتەوە ئەتوانی چەند بڕێکیش لە سەوزە fresh ەکە بە جنراوی بخەیتە سەری بۆی کانزا لە دەستچووەکانی لە fresh ەکەشا بێتەوە. باشە ڕوونکردنەوەیەکی زۆر جوانیە کاژان خان گیان من پێم خۆشە ئێستا باس لەوە بکەین لە ئیستایا بۆ نموونە زۆرێک لە هاوڵاتیان بەدەست نەخۆشیە جۆراوجۆرەکانەوە ئەناڵێنن ئەو کەسانەی کە نەخۆشیان هەیە پێویستە چ جۆرێک لەم سەوزانە بخۆن بۆ ئەوەی جەستەیەکی تەندروستیان هەبێت یا ئەو کەسانەی کە بۆ نمونە بۆ هەموو کەسێک گونجاوە سەوزە بخوا؟ بەڵێ خۆی سەوزە بە شێوەیەکی گشتی بۆ هەموو کەسێک گونجاوە بیخوا چونکە ئەو کەسانەی کە کێشەیەکی تەندروستیان هەیە زیاتر کێشەکەیان لەگەڵ کاربۆهیدرەیتایە یاخود لەگەڵ چەوریەکانایە بڕێکی کاربۆهیدرەیتی تیایە بەڵام چەوری کەمە مەعدا سەوزەیەک نە ئەویش خۆی میوەیە بەڵام ئێمە وەکو سەوزە بەکاریێنین ئەڤۆگادۆ نەبێ کە ڕێژەیەکی بەرزی لە چەوریەکان تیایە ئەگینا بە شێوەیەکی گشتی ئاساییە بیخۆی ئەو کێشە تەندروستیانەی کە سەوزە ئەتوانێ چارەسەری کا یەکەمیان لە سەرووی هەموویەوە کە ئێستا تۆزێ باوە و خەڵک سەری تێکردووە دابەزاندنی کێشە یەکێکە لەو حاڵەتانەی کە زۆر بەکارەهێنرێ بۆ دابەزاندنی کێش ئەگەر بێت و تۆ بتوانی چونکە مادەی ڕیشاڵی تیایە ڕیشاڵی خۆراکی بە تایبەتی ئەو ڕیشاڵانەش کە ئاو هەڵئەمژن هەروەها ئەو ڕیشاڵەی کە تیایەتی هەستێکی تێربوون بۆ مرۆڤ دروست ئەکا ئەو هەستە تێربوونە تۆ ئەگەر بێت و بتوانی لە پێش نان خواردنا لە پێش کاتێک کە ئیفتار ئەکەیتەوە قاپێ سەڵاتە بخۆی یاخود لەگەڵ خواردنەکەتا قاپێ زەڵاتە بخۆی ئەوە تۆ بڕێکی باش لە کانزا و ڤیتامینەکانە وەرگرتەوە جێگرەوەی ئەو چەوری و کاربۆهێدراتە ئەبێ کە تۆ لەوانەیە بۆ لەشت سوودی نەبێ یاخود تۆ کەسێکی بڵێین کێشت زیاد بێ بتەوێ کێشت دابەزێنی. یەکێکی تر لەو نەخۆشیانەی کە سەوزە و میوە سەوزەکان بە گشتی بۆی باشە. با یەکێکیشیان بگرێ بە دەستەوە بۆی بینەران ئاماژ زانیاریان هەبێ لەسەری. باشە سەوزەکان ئەو بڵێین ئەو کێشە تەندروستیەی کە سەوزە چارەسەری ئەکا کێشەیەکی ترمان هەیە ئەویش وەکو کێشەی نەخۆشیەکانی دڵ و خوێنبەرەکانە ئەمیش بە پێچەوانەی ئەو خۆراکانەی کە چەوریەکان و کاربۆهایدرێتەکان خواردنێکی زۆر باشە چەند توێژینەوەیەک کراوە بەپێی چەند توێژینەوەیەکی زانستی کە لەسەر چەند سەوزەیەک کراوە وەکو پەتاتە چەوەنەر وەکو سپیناخ ئەمانە ئەڵێ ئەبێت بەهۆی ئەوەی ئەو ڕێژە باشەی کە لە کالسیۆم و پۆتاسیۆم تیایە ئەبێتە هۆی ڕێکخستنی لێدانی دڵ و هەروەها کەمکردنەوەی پەستانی خوێن و لە هەمان کاتیشا کە ئەم نەخۆشیانە هەمووی ڕەبتن بەیەکەوە ئەو ڕێگری ئەکا لە نەخۆشیەکانی خوێنبەرەکان خوێنبەر و خوێنهێنەرەکان. کاژان خان گیان ئەگەر لەگەڵم بێی پێم خۆشە ئاماژە بەوە بکەین کە با بڵێین ئیستا زۆرێکیش لە هاوڵاتیانمان هەیە زیادەڕەوییەکەن لە خواردنی سەوزە جۆراوجۆرەکانە کە ئێستا بینین لێرە چەندین سەوزەی جۆراوجۆر هەیە هاوڵاتیانیان بۆ نێو بازاڕەکان بۆ کڕینی سەوزە جۆراوجۆرەکان بەڵام هەندێکیان زۆر زیادەڕەوییەکەن لە خواردنی ئەو سەوزانەیە پێم خۆشە خۆت ئاماژەی پێ بکەی گەر لەگەڵم بێی هۆکارەکەی چیە کە زۆر کاتێک کە ئێمە زیادەڕەوی بکەین لە خواردنی سەوزەکانە فەرموو بێیتە ئێرە کاریگەری خراپ لەسەر تەندروستیمان جێیەڵێت. کاریگەری خراپی سەوزەکان حاڵەتێکی لەوانەیە دەگمەن بێ. کە زۆر بیخۆین کە زۆر. بەڵێ هەیە کەسانێک هەن خۆیان لەوانەیە کێش چەند کێشەیەکیان هەبێ بۆ نموونە کەسێک مەسەلەن خۆی چۆن قەڵەوی و کێش زیایی کێشەیەکە ئەویش هەنێک کەسیش هەیە بەدەست کەمی کێشیانەوە ئەناڵێنن ئەوانە کە زۆر سەوزە بخۆن وایان لێ ئەکا کە خواردنێکی باشیان پێ ناخورێ کە لە هەمان کاتا ئەوان پێویستیان بە خواردنێکی کاربۆهایدرێتی و چەوریە لە هەمان کاتا چەند توێژینەوەیەک بەس بە خواردنی سەوزەیان زۆر خواردنی سەوزە یانی مەبەستمان زۆر چیە ئێمە ئەڵێین کەسێکی پێگەیشتوو لە ڕۆژێکا ئەتوانێ سێ بۆ. پێنج جۆر بۆ شەش جۆر لە سەوزەکان بخوا ئیتر ئایا ئەم سێ بۆ پێنج جۆرە هەر کامێکیان بێ چونکە ڤیتامینی خۆیی تیایە بەڵام ئەگەر ئەو کەسانەی کە کێشەیان هەیە خۆیان لە ئەسڵا یاخود خۆیان زۆر زیادەڕەوییان کردووە تیایا هەنێ کات ئەبێتە کێشەی بەردی گورچیلە بۆ هەنێ کەس دروست ئەکا یان چەند کێشەیەکی تر بەڵام بە زۆری بە شێوەیەکی گشتی دەگمەنە چونکە بەهایەکی خۆراکی باشی هەیە و خەڵک بە شێوەیەکی هین بەکاری ئەهێنێ. خۆی ئەوەی کە بۆ نمونە توێژەران، پزیشکانی پسپۆر، بەڕێزتان وەکو پسپۆری خۆراک کە ئەڵێن زۆر گرنگی بین بە خواردنی سەوزەکان بەڵام پێشتریش من و تۆ بەیەکەوە گفتوگۆمان کرد لەسەر ئەوە بەڵام زۆرێک لە کەسمان هەیە کە بەپێی ئەو زانیاریانەی هەم لەلایەن پزیشکانەوە توێژینەوەکان یاخود بەڕێزیشت ئاماژەت پێکرد زۆر کات هەیە پێم وابێت ڕێژەی کالیسیۆمەکە لە با بڵێین لە سەوزەکانە زۆر ئەمە وایان لێ بەڵێ بەڵێ ڕێژەی کانزاکانە عادەتەن کانزاکانی وەکو کالیسیۆم و ئەمانە ئەبنە هۆی دروست کردنی بەردی گورچیلە لەو حاڵەتە نادرانەی کە باسمان کرد. ئەمە ئەوە ناگەیەنێ کە هاوڵاتیان دوور کەونەوە لە خواردنی سەوزە بەڵام زۆر خواردنی. بەلایەنی کەمەوە سێ بۆ پێنج جۆر سەوزە ئەبێ لە ڕۆژانەیا بخورێ. ئێستا یەکێکی تر لەم سەوزانەی کە هەمانە سڵقە باشە سڵق با بڵێین دەوڵەمەندە بە کۆمەڵێک ڤیتامین خۆت ئاماژەی پێ بکەی زیاتر لەسەر بابەتەکە. بەڵێ سڵق یەکێکە لەو سەوزە گەڵا سەوزانەی کە کە بەشێکی زۆر لە فۆلیک ئەسید و لە ئاسن و لە ڤیتامینی وەکو ڤیتامین سی و کانزاکانی بە شێوەیەکی گشتی تیایە لە کالسیۆم لە پۆتاسیۆم لەم شوێنە بەڵام شێوەی لێنانەکەی بەکارهێنانەکەی لەناو خەڵکا تۆزێک وای لێ کردووە کە بەها خۆراکیەکەی کەم کاتەوە. ئێمە چی بکەین بۆ ئەوەی تەندروستیەکی باشمان هەبێت لەم سەوزانە بەها خۆراکیەکەی لەدەست نەیەت لە کاتی خواردن ئامادەکردنا؟ سەوزەیەکی وەکو سڵق بە فرێشی ناخورێ یانی ناتوانی بە سادەیی بیخۆی بەڵام بتوانین هەتا بتوانین کەمتر بیکوڵێنی باشە پلەی گەرمیەکەی زۆر بەرز نەبێ سوری ئەکەیتەوە یانی هەنێ کەس هەیە بەکاری ئەهێنێ بەکارهێنانەکەی وایە مەسەلەن ئەیکوڵێنێ مەسەلەن زەردی ئەکا ئاوەکەی فڕێ ئەیا ئینجا جارێکی تر بەکاری ئەهێنێتەوە ئەمە لە ڕووی زانستیەوە زۆر باش نییە ئەتوانی تۆ بە پاکی ڕایگری وەکو سەوزەیەک خۆ بە پاکی بیشۆیتەوە ئیتر ئایا بە مەوادی پاکەرەوەکان ئەیشۆیتەوە یان بە خوێ یان بە سرکە ئەویش ڕێگەیەکی جێگرەوەیە بۆ شتنەوەی سەوزەکان بەمانە بیشۆیتەوە بۆ کاتێکی دیاریکراو لە ئاوا دایان نێی بیشۆیتەوە و ئەو کاتە بەس تەنها سووری کەیتەوە یا کوڵانێکی بەسیتی بکەی کە ئەو کانزا و ڤیتامینانەی لەدەست نەیەن. لێرەش سپێناخ ئەبینم کە سپێناخیش بۆ شلە تامێکی زۆر خۆشیە تۆ ئەڵێی چی تاژان خان؟ بالفعل وایە و هەر لە جەماعەتی سڵقیشە و ئەویش دەوڵەمەنە بە دژە ئۆکسان و ڤیتامین. باشە با پرسیارێکی تریش ئاڕاستە بکەم شێوازی هەڵگرتن و شتنەوەی سەوزەکان کە لە ئێستایا بەهۆی نەخۆشی ڤایرۆسی کۆرۆنا لە نێو دوکانەکانا ڕەنگە با بڵێین بە شێوازێکی زۆر باش هەوڵ بدرێت دوکاندارەکان خاوەن دوکانەکان پابەندی ئەو ڕێنمایانە بن کە سەوزەکان بە شێوازێکی تەندروست دابنێن و پێشکەشی هاوڵاتیانی بکەن تۆ بە کورتی بۆمان باس کەی پەیامت چیە لەسەر ئەوەی کە هاوڵاتیان هەم لە ماڵەوە هەم لێرەش دوکاندارەکان بتوانن تەندروستیەک با بڵێین وا بکەن ئەو سەوزانە بە شێوازێکی تەندروست بفرۆشن بە کڕیاران؟ بەڵێ بە شێوەیەکی گشتی سەوزەکان بۆ شتنەوەی سەوزەکان خۆشبەختانە ئێستا لە مارکێت و بازاڕەکانا لەگەڵ سەوزەکانا چەند مەوادێکی پاکەرەوە لەگەڵیا دانراوە بۆی بشۆرێتەوە و ڕێژەیەکی دیاریکراویشی بۆ دانراوە کە چۆن پێی بشۆیتەوە بەڵام ئەگەر بێت و تۆ ئەمانەت بەردەست نەکەوت ئەتوانی هەر بە خوێ لە ماڵەوە هەموو کەسێ خوێی هەیە ئەتوانی دوو کەوچک خوێ کەوچکێک دوو کەوچک بەپێی ئەو بڕە سەوزەی کە هەتە لە ئاوێکی پاکا داینێی بۆ ماوەی چارەکێ بۆ نیو سەعات بۆی هەموو ئەو پیسی و بەکتریا و میکرۆبانەی کە لەسەریەتی نەمێنێ یان ئەتوانی لەبری خوێ ئەتوانی سرکەی سپی بەکاربێنی بەڵام ئەبێ ئاگاداربی جوان بیشۆیتەوە کاتەکەشی زیا نەبێت ببێتە هۆی لەدەستدانی texture ی ئەو سەوزەیە و بەها خۆراکیەکانی و شتێکی ترمان بیر نەچێت لە سەوز لە شتنەوە و هەڵگرتنی سەوزە و میوەکانە کە ئەیشۆیتەوە سەوزەکان یا کە بەکاری ئەهێنی هەنێ کات هەمانە سەوزەمان هەیە بەڵێ سەوزەمان هەیە بەشێکی تێک چووە بەشێکی خراپ بووە یا زیاتر کەڕوو ئەکەن یا لە سەلاجە ئەیبینی یا کە کڕیوتە بەشێکی کەڕووی کردووە وا باشترێ کە ئەو بەش. لای ئێمە بیرێکی خراپ هەیە لەم بارەیەوە ئەچن ئەو بەشەی کە خراپ بووە فڕێی ئەیەن و بەشەکەی تری بەکارئەهێننەوە نەخێر ئەمە ئەمە هیچ بنەمایەکی زانستی نییە چونکە بە شێوەیەکی گشتی کاتێک کە کەڕووەکان لەسەر سەوزەیەک یا لەسەر هەر میوەیەک گەشە ئەکا کەوابێ کەڕووەکان خۆیان لە ئەسڵا سپۆریان هەیە سپۆرەکە بەو شوێنە بڵاو ئەبێتەوە کاتێک کە شوێنەکەی کە سەوزەکەی لێ دانراوە لەبەر ئەوە وا باشترە کە هەرچ پارچەیەکی خراپ بوو یا پیس بوو لەناو سەوزەکە لەناو سەوزەکانا هەبێ لەناو سەلاجەکەتا هەبێ فڕێیەی وا باشترە ئەوەی کە لێشیەوە نزیک بووە فڕێیەی چونکە بە تەئکید بڵاو بۆتەوە ئەویش بە زووترین کات تێگەچێ و ئەبێتە هۆی تێگانی ئەوانەی تر. پاشان خان گیان زۆر زۆر سوپاس بۆ زانیاریەکانت کە ئەمڕۆ بە ئێمە و بە بینەرانی ئازیز بەخشی. هیواداریشم خاوەن دوکانەکان لە بەڕازی تایبەتە سەوزەکان هەڵبگرن و با بڵێین بیفرۆشن بە کڕیارەکان تاوەکو هیچ زیانێک بە تەندروستی هاوڵاتیان نەگەیەنێت. زۆر زۆر سوپاس بۆ وتەکانت زۆر سوپاس بۆ تۆ. بەڵێ خۆشەویستان سوپاس. وەکو خاتوو تاژان وەکو پسپۆری خۆراک ئاماژەی بۆ کرد کە زانیاریکی زۆر باشیە لەسەر سوود و با خۆراکیەکانی سەوزە کە لە ئیستایا ئێمە لە مانگی ڕەمەزانی پیرۆزاین زۆر گرنگی تایبەت ئەین بە خواردنی سەوزە جۆراوجۆرەکان لەبەرئەوەی بەهایەکی خۆراکی بەرزیان هەیە وامان لێکا هەمیشە تەندروستێکی باشمان هەبێت دووربین لە خواردنە نەخۆشیە جۆراوجۆرەکان ئێستاش هاوڵاتیانێکی زۆر هاتوونەتە ناو بازاڕ بۆ کڕینی سەوزەکان کە لە ژەمی ئێوارانە و هەنمە ژەمی پارشێوانیشە گرنگی پێ ئەیەن لەگەڵ خواردنە قورسەکانا ئەیخۆن ئەو خواردنانەی کە زۆر قورسن بۆی جەستەیەکی تەندروستیان پێ ببەخشێ ئەمەش خاوەن دوکانارەکانن لێرە زۆر بە کورتی پرسیارێکان لێ یەکەم سڵاو لێ بێ تۆم کاتت باش بێ مامە گیان. خواستی هاوڵاتیان لەسەر کڕینی سەوزە چییە بەتایبەت لەم مانگەیە؟ وەڵایی زۆر باشە و سەوزە زۆر ئەخۆن. خۆت تا چەنە گرنگی پێی؟ وەڵایی خۆم سەوزە زۆر ئەخۆم ئەگیری چاکیش پێم سەوزە چون شتیشتە زۆر باشە. دەستەکانت خۆش بێت زۆر زۆر سپاس بۆ وتەکانت مەمنون دەستەکانت خۆش زۆر سپاس بەڵێ خۆشەویستان ئازیزان دووبارەی لێ کەمەوە کە سەوزەکان پێویستە زۆر گرنگی پێ بدرێت لە ژەمەکانی ڕۆژانەمانە و بە تایبەتیش هەوڵ بەین سەوزە بکەین بە بەشێکی سەرەکی لە خواردنەکانمانە.